لە نەحەی تەختاق سەردانی ماڵی یەکێک لەو خوێندکارانە دەکەین کە لە پۆلی دوازدەی زانستی لەسەر ئاستی هەرێم بە کۆنمرەی 98.86 پلەی دووەمی بەدەستهێناوە. ئامین عەبدولعەزیز کە دایکی ئەو خوێندکارەیە دەڵێت هەمیشە شانازی بە سەرکەوتن و هەوڵەکانی ڕۆڵەکانمەوە دەکەم. من قسووری خۆم نەکردووە. بەخوای نەمهێشتەوە بەبێ نانگەرم بسنەمەتکەب. ئەو لە تااقەتمان هەبووە بەخوم و بە مندارەوە پەروەردەمان کردووە. ئیتر تووش حەول بدەیت دەبێت چاوەڕێی شەکی لێ بکە ئیشاءله. وڵی داواکاریم سەربەرزی سەر ئێمە بەرزەوە بکە خوندنی خۆی بکە پاشە کسێ نەکە. ئەوە داواکاریمە. ئەوەندەی پێم کرا حەول بۆ خۆی بدا. چونکە ئەوەی تازە دەستی پێکرد ڕیش و کاس بکتشتی پێ ناکرێ. ئەمە سەرتا بیرم کردەوە دواتر پلانم دانابوو پەڕ ئیرادە و پشت ئەستور بەخوای گەورە هەوڵدانەکانم کرد بەواقع و بەردەستم کرد و ئەنجام مەدەست هێنا پشت ئەسوور بەخوای گەورە. زیاتر بەهۆی پلانەکانەوە سەرکەوتوم دواتش پشت ئەسوور بەخوای گەورە. سەرانی پلانەکان منی گەیاندا ئەم ڕۆژکە هەر خوێنکارێکە پلانی نەبێت ناتوانێت ئەنجامێکی وا بەدەست بێنێت. مامۆسای تایبەتم نەبووە بەڵکو لە خولی بێسکردنی هاوینە لە پەیمانگای زانستی تەختە خوێندومە لە هاویندا و دوای لە خوێندگایەکی حکومی ئامادەی حەمرینی کوڕاندا بووە. بەڵام خەمخۆری مامۆستاکانم زۆر لە مامۆسای تایبەت بۆ من زیاتر بووە. تاو کردوێنی لە لەمای 2016 پێنووسی وام سەر کردوێنی لە دانی ڕاوێژ جیاواز لە هاوڕێی خوێندکارەکانی هەمیشە خەریکی خوێندنەوە و نووسین بووە و ڕووپەڕی سەردیوارەکانی هەمووی کردووە بنووسین. بەڕێوەبەری خوێندنگاکەی دەڵێت ڕاوێژ خوێندکارێکی زیرەک و ڕەوەش بەرزە. ئێمە شانازی پێوە دەکەین کە کاکە ڕاوێژ توانیویەتی ئەم لەمەرە باشە بەدەست بێنێ جێگای سەربەرزیە بۆ ئێمە و بۆ سەرجەم دانیشتوانی شارۆچکەی تەختەق و دەستخۆشی لێ دەکەین و جگە لە کاکە ڕاوێژ کۆمەڵی خوێندکاری تریش لەو بەهرەمەندانە بوون توانویانە نمرەی باش بەدەست بێنن. زۆر سپاسی خەڵکی شارۆچکەی تەختەق بە تایبەتی کوردستان بەعام دەکەین کە چون زۆر لە ئێمە زیاتر پێیان خۆشتر بووە. ئێمە هەستی ئەو خەڵکانە زۆر زۆر بەرزەن دەخێنین. زۆر سپاسیان دەکەین. هەرچەندە 16 ساڵ لە باوکی ڕاوێژە ژیاندا نەماوە، بەڵام ئەمە نەبووە بەربەست دەبەردەم ئەو خێزانە کە تەبایەکی تەواو لە نوێیاندا بەدی دەکرێت. جگە لە ڕاوێژ دوو برایتری ساڵەکانی 2009-2010 لە بەشی وێژەی و زانستی لەسەر ئاستی نەحەی تەختاق پلەی یەکەمیان بەدەستهێناوە. ئاری سابرکێنێن تەختاق.